Caca, para. Un tiempo de abajo en nada. Para. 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 Caca, caca. Para. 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 $100 مره $100 $100 لا بعنينا ما خواتو $100 $100 مره $100 $100 بعنينا لا بعنينا ما خواتو $100 $100 لبعنينا ما خواتو ورناتيم دبن البارا بارا بارا ناتيم ناتيم البارا كم هو كم هو كم كم $100 $100 $100 $100 بعنينا $100 $100 $100 $100 $100 $100 كاك $100 $100 كاك $100 $100 شيو ئازان خۆشەویستان لە هەرجێکن سڵاوتان لێبێ. من لاوە خۆشحاڵم لە پرۆگرامێکی نوێی لەگەڵتانم لە شاشەی BMC. میوانی ئەم جارەمان میوانێکی ئازیز و خۆشەویست سارا ڕەحیم. ئەم کاتەوە باش خەت سارا. کاتەوە باش سارا شێخ. ناوی چییە؟ تەمەنی چەنە یەکێ لە دایک بووە؟ من خۆم مایلدمەوە حەوتە یعنی 22 ساڵ. ناوی ئەسلم سارا نیە بەڵام ئەوە ئاشکرای ناکەم. لا ئێرانە دایک بووم بەڵام لە تەمەنی 3 ساڵیەوە گەڕاینەتەوە بۆ ئێرە یعنی دایکم خۆی خەڵکی ئێرەیە. دمك اللي راجي مو عائلك احتياج يعني زور ماما زواجنا كده نخير خوش بيسيها هون ناوي شيء في لين السجامة كده داو ناوي ليوان هوريك زور زور نزيك ما لا هولندا جي است زواجي كده سارة لك هي دسي بكاري مدير كده دو هزار و حبب چند صبح حبب و آوا یکم ایشم کلیپ کی کاکسر کو کاکس علار محمود بو لو در کوتی چون بو مدل هاوشات خلی این منالی خون بو حس مکر لوایا خون دو زیو تو باش بیری اکر دو بلی آخوشی اسمی یعنی آشق بوی كذني عاشق نبي عاشق هو باش ما يلقى العاشق كذا ضلش كاين يعني باش طبعا خاوني دايكو باكي خوتي ولا قلا انا جيت لا خوف زي بۆچی تۆ ڕەخنێکی گەورە هەبوو لە درامای سەمای تەرزە بۆ لەبەر یعنی ئەکتەرەکان نەبوو هەرچەندە دراماکەم بەدڵ بوو ئەکتەرەکەم بەدڵ بوو یعنی هەمویان نۆرماڵ وەکو یەکتری بەڵام کێشەم لەگەڵ دەرهێنەرەکە هەبوو نەک لە خۆی لە سەر ئیشەکانی یعنی چۆن بڵێ دوو عایلەی لێرە دروست کرد لە نیوایە کەسێ دەرکەی مەسەلەنەوە جێگای پرسیارە بۆ خەڵک ئاڵێم شەخسە هاتە ناو دراماکە و لە پڕیش ڕۆژ کەس نازانێت چی لێ بەسەر هاتووە من پرسیاری من ئەوە بوو لە ئەو ئەمووت بۆ واد لێ کرد ئەیوە بێ وابێ خۆشی وانە هەبوو کە زۆر کەس ڕەخنەیان لەسەر ئەوە هەبوو کێشەی من تەنیا لەگەڵەوە ئەوە بوو هیچ تر یعنی پەشیمانی لە کارەکە ئێستا بە خۆشحاڵیەوە بە تەمای چیت ئێستا لە بەردەوامە بوو لە ئیشی مۆدێل و یعنی وازە ئەکتەرێنی اگر کاری باشتر هبه و من گنجابه بردامم خود با اکتر دانی؟ بله چی لب خود با باشتر دانی؟ لە مۆدێلەکانە؟ لە مۆدێلەکانە؟ همیان باشن نازانم باش اگر کارک بێتە بەردەستە بۆ نمونە کارەکە
مدل نبی کاری که به جواز بی یعنی دولا مدل بی لدرو پیشکش کری اتو آماده و کار کی یعنی جلو کنن نیوتن رود بی نه بو ابروی ولی گم نریتی من آبیم هر کاتی گنجا او کاتا بله من نکر لبر نریتی شر بیش گلو خم زور حزم ل انجلی نیمچه رود نی یعنی حزی خم وای باش بين لقل مع الكحولي ودوكالات صورة جا جارك نير قال اوه اقوى مو كسي جاساني شتيكي نورمالا بس نير قال ما دك وحول يكا وعدي يا مونا بو نورمالا ساي هيتش باش تماني خوب اشياء او داني كما دك وحول يكا خوب زور اسرائي يا بونا اوكي تأسا حول يكا بغلطينا كان روني كرو سلال اشتي بو كنير كلو عالم بابا تاعنا الكحولية كان عادة كيما لما اخوان نوي كحولي مشروباتها زيادة اي مجموعة بس من اللوايا باش اقل سارة كاسبينو يوتوبو كاري بيشكش كاري بيت ياخوش تلو بابا تا بي متراوة بس بيشتر بي متراوة زور حزم لينا بوا بس اي صبريارة ما هو يعني هستكم لوايا باش سارا لدوي كاري دراما هيز دراما كي هاتو تبردم له بكو اوي باش دار ميان چون باش داني كدن كو اكترك يعني تم بس جاري باش دار نبو باش بتماي چي كاري كي حزكي چي كاري كي بو هم بو كردستان بو حزكي در كوي همو كسي بو در كوتن كار اكا بو خوليا كي خوشي كار اكا بلا من حس کنم وشته که خم حزم نیست یعنی بیکم زیادتر مدل که تو زل کردستان سخته بذار کو اکثر جوان تر آب زن تکیشتم یعنی اتیو بردم بیل کار کو بدی نیایی باش لطفا کاری که پشیمانی بیاد گل سمای ترزا دژیام علیدش تو پشیمانی بو هر کسی ایشو که پیبل اکثر لیبل سر چای تو لبروی خون باشی ای همیشه بزنی هر پیجه یک دعوی چاو پیکه او تنیشته که لیب که آلی بسر چاو نه وانیه لبری نه ایتو انه نه تو هم نسی برای بزن بز من ویدیو بشنه ایم ایکونه که دعوی ویدیو که علیه کردوی اما ویدیو که تخوا عفون که ویدیو موبایل کم ببینه لاغا چه نکریتا و بلا هم دمی که زور کنه از بزنین تو آوید یا نه لسر چیه مثلا نزم او دکات خوب بریار با خیلیتر آوای بو که مرد بو اما امانه کامرش نتکایا وانا یکی دایی بیدی هیچ چیتی انا بو هیچ کسی که بخالت نه نه تو نقصا کردین بو هیچ که هر کسی دایی ویدیو که لیگه علی بزر چا بو تنینم زور اصایی بلا ما زور کرد الان مثلا نستوری دام نه برو بی بگر خوی بلن نتوانم زور اصایی خون بوینه زور بیر ما بلا بیر ما بو چه بو لسناب چات دام نه بوستا نه بو پیجه کنه پیجه بو دعوی لی کردیش نه تیری نیوز نه ای یکی که بو یه خود بویی که مالا آوابه نه خون نبو یکی بو یکی که بو باید نردم تو آنش ای دستیان خوش بیه خواه
خیلی گاه همی بلاو کنه و کیشی نیا. باش لطیف ترسید. لجیان ما او کوچون لطیف. نشته کانی حیاته بون مزول ولی تشت کترسید. یعنی اتیبون سوانی که هیم بید بیانه بگن با آمانجی خوان لشته کترسید رو بر روشته بیته و توش طبعا کالای در کوتین یعنی ابی بلای من اترسم. انجا درک و موجانی شد با خلق با خونی. ابی حسابی آوکی تو آیا لطیف اترسید ویا؟ لجیان ما تنیا شتێک لێی بترسم حەز ناکەم شتێک بخەمە ڕووی دایکم و براکانم یعنی شەرمەزاریان بکەم بەس ئەوم نایە یعنی شتێک بزانم ئەوان شەرمەزارەکە ئەکشێمەوە ئەگەر زۆر حەزم لێی بێت خەونە هەیە هەموو کەسێ خەونێکی خۆی هەیە ئەی فارە زەحلامە هەیە فارە زەحلام کەسی خەیاڵایی لە مێشتە نەخێر چۆن کردە چواردە ساڵیەوە فارە زەحلامێکی خۆی هەیە نا ڕقم دەوشتانێ باش یعنی پێشتر نا بەڵام ئێستا لەم کاتێ ڕقم دێ حەزەکەی هاوسەرگیری کە یاخود نا زۆر کات ئەڵەم هەرگیز نایکەم زۆر کاتیش ئەڵەم ئەوە قسمەت و نسیبە یعنی خوا خۆی ئەزانێ بەرۆ نازانم ئەوە چ کاتێ کڕوێ خۆشەویستی ڕاستەقینە چییە خۆشەویستی ڕاستەقینە بەخێر خۆشەویستی جیاوە لەگەڵ عشقا کامیان ئەوێ خۆشەویستی دوای عشقا باشە بەڵام بە یەک دێر پێناسەی خۆشەویستی ڕاستەقینە بۆ بکە خۆشەویستی ڕاستەقینە بەڕای من هەر کەسێکی گەبتێ بەڕاستی خۆشی بوێیت خۆشەویستی دایکە لای من لای من دایکە یعنی عشقم دوور خستێتەوە باسی خۆشەویستی ئەکەم خۆشەویستی دایک یعنی هەستەکەم ئەگەر دایکم لێ دوور بێ یان خوا نەخواسێ شتێکی لێ بێ ئیتر هەموو شتێک لە دڵی منە ئامرێ هەموو شتێک نا من مەبەستم ئەوە بوو خۆشەویستی ڕاستەقینە ئەوەیە کە پێشەوەی دڵ و جەستە خۆشەویستی کە عەقڵ و مێشک خۆشەویستی بکە ئەنجا ئەتوانی بگەی بە عاشق ئایا تۆ لەگەڵ ئەو نیازە یعنی کە بۆ پێشەوەی کە ئەم دوانە خۆشەویستی کەن عەقڵ و مێشک خۆش عەقڵ و دڵ ڕۆح خۆشەویستی بکەن زۆر کەس ئەڵێ کە خۆشەویستی بکر سەرەتا بە عەقڵ بیکە دوایەوە بیە بە دڵ بەڵام مەگەر هەموو کەسێ بە عەقڵ بیکە بڕوا ناکەم کەس خۆشەویستی بکە بۆچی بۆچی بەبەری ئێستا ئالەم کاتەیە دیدیەک بۆ مانە عاشقرا کە خۆشەویستی هەیە و عاشق بوویت و ئەوانە مانەوێت بۆ باس کەیت باس لەوە ئاکەم کە خۆشەویستی بە جددیەوە ناهێنێ چونکە لانێ نەگی من زۆری نەتان یعنی عاشق بن کەسێکتان خۆشویستی بێ لەبەر خاتری یەک کەلیمە هەموو شتێک کۆتایی پێهاتە بێ هەموو شتێک سارا زەواجی کردووە دەستگیرانم هەوە بەڵام باش وتی هاوسەرگیریم کردو لێرە کردو تا یاخود لە دەرەوە لێرە کردوما بۆ جیا بێتەوە چۆن بڵیت مارە نەکرا بووم یعنی ئاڵتوون و شتمان هەڵگرتت بوو ئیتر دوای ئەوە شتێک بوو لەگەڵ ئیشەکەی من ناگونجا تۆزێک دوای ئەوە تم سەرەتای باشترە ئەگیرا هیچ کەسێکی زۆر زۆر بەڕێز ئێمە گەشتینە کۆتایی پرۆگرامەکە چیت هەیە بۆ پرۆگرامەکە ئێمە دەستخۆشیتان لێکم بەڕاستی زۆر سوپاسی سافی پشتی کامێراکەم چای یەک برێکتان ماچەکەم دووبارە زۆر سوپاس نەشتان ساق بە هیوای سەرکەوتنتان بۆ خواردم یادارم کاری باشتر و جوانتر زۆر خۆشحاڵ بووم زۆر سوپاس بەیەوە لە کۆتاییە سوپاسی ڕێستۆرانی لەیلاوکەکەم گروپی کۆمپانیەکانی تاتلی ساز کاژوان باربێر چاوەڕێی هەڵقەی داهاتوو بن هەر شاد و کامران بن کاتێکی خۆش